چاودێری بینینی مانگ دەکات لێرەوە. ئەمەش دەرخەری ئەوەیە کە مەرج نییە کە پشت بە تەلیسکۆب و ئامێری پێشکەوتوو ببەستیت. ئەمەی کە دەیبینن ئەمە چیای گڵەزەردەیە لە سنووری پارێزگای سلێمانی. ساڵانە لیژنەی بینینی مانگ سەر بە بەڕێوەبەرایەتی ئەوقافی پارێزگای سلێمانی دەهاتنە ئێرە لە پشتی ئەم بەردەوە چاودێری بینینی مانگیان دەکرد، بەڵام ئەوە ماوەی 2 ساڵ دەبێت کە بە هۆکاری ئەوەی کە هاوڵاتیان لە کۆمێنتە کۆمێنتی نەشیاو و نەشاز بەرامبەر ئەو کەسانە بەکاردێن کە دەهاتنە پشت ئەم بەردە و چاودێری بینینی مانگیان دەکرد بۆ دیاریکردنی یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆز، ناچار بوو مای 2 ساڵ ئەم نەریتە کوردەواریە جوانە ڕاگیرا. بەڵام ئەمساڵ لەسەر داوای بەشێکی دیکە لە هاوڵاتیان ئەم نەریتە جارێکی دیکە زیندوو دەکرێتەوە و لیژنەکە وا بڕیار نییە کە لێرەوە چاودێری بینیمان کە تا ئێستا ئەوە نەوتراوە، بەڵام ئەوەی کە هەیە نەریتەکە زیندوو دەکرێتەوە و لە کۆتاییشدا باس لەسەر دیاریکردنی یەکەم جەژن دەکرێت. من دەمێ باسی ئەوتان بۆ کەم کە کەسەکە لێرەدا دادەنیشێت و چاودێری بینینی مانگ دەکات لێرەوە. ئەمەش دەرخەری ئەوەیە کە مەرج نییە کە پشت بە تەلیسکۆب و ئامێری پێشکەوتوو ببەستین. لە ساڵانی ڕابروودا خود لە سەردەمی کۆندا کە هیچ ئامێرێکی پێشکەوتوو بوونی نەبووە، ئەم جۆرە شوێنانە، ئەم ناوچە بەرزانە بۆ بینینی مانگ هەڵبژێردراوە و دەتوانین بڵێین ئەمە شوێنێکە خوای گەورە بە کوردی داوە. شوێنێکە لێرەوە دەتوانیت ڕاستەوخۆ مانگی لێوە ببینیت. هەرچەند بەشێک لە شارەزایان بازەوە دەکەن کە بەهۆی کەش و هەوا یاخود تێکچوونی ژینگە دەکرێت ئامێری پێشکەوتوو بەکار بهێنرێت، بەڵام ئەم جۆرە شوێنانی کە هاوڵاتیان تەنزی لێ دەدەن یاخود کۆمێنتی نەشیاوی بۆ دەنووسن و قسە بۆ کەسان دەڵێن کە لێرەوە ئاوا سەردا دەنوێن و چاودێری بینینی مانگ دەکەن، پێویست بەم جۆرە قسە نەشیاوانە ناکا، بەڵکو ئەم شوێنە شوێنێکی سروشتیە کە لە ساڵانی کۆندا هیچ ئامێرێکی پێشکەوتوو نەبوو لێرەوە چاودێری بینینی مانگ کراوە و وا بڕیارە ئەمڕۆ لیژنەی بینینی مانگ بێنە چیای گڵە زەردە و بڕیار لەسەر دیاریکردنی یەکەم ڕۆژی مانگی پیرۆزی ڕەمەزان بدەن کە هاوڵاتیان مەراقیەوە دەکەن کە بزان ئایا مانگی ڕەمەزانی پیرۆز 29 دەبێت یاخود 30 ڕۆژ دەبێت.